ئەم بەهێزکەری جگەر بۆ باڵندە بەڕێزان بۆچی ئەبێت ئایا یاخود ئایا دەبێت بەهێزکەری جگەر بیرێ بە باڵندە یاخود بۆچی بەهێزکەری جگەر ئەبێ بیرێ بە باڵندە جگەری باڵندە هەموومان ئەزانین هەڵەسێ بە با بڵێین پاڵاوتنی هەموو ئەو خۆراکە نەی کە ئەچێتە ناو لەشی باڵندەوە خۆراکی با بڵێین کە لەش نایناسێت با بڵێین یاخود تەسفی ئەکات یاخود ئەوە ئەکات یعنی دەمێک ئێمە باسی ئەومان کردووە زیاد لە پ ساڵیشە بێمە باسی ئەومان کردووە لە ئەوروپا جگەری باڵندە بە هەموو جۆرەکانیەوە خۆی جگەری چەنە تاکوت ئێمە مەوادێک بەکار بێنین کیمیایی بێت بۆی جگەری تەسفیە بکە یانی دەرمانێکی بینێ بۆ جگەری بەڕێزان کاتێک کۆمپانیایەک هەچ کۆمپانیایەک بێت ئەڵێ ئەبێ ئەم با بڵین جگەر پاکەرەوەیە یاخود جگەر جگەر پاکاتەوە یاخود چالاکیەکایە ئەوەیەکات هەفتەی دوو جار دوو هەفتە جارێک دوو هەفتە دوو جار بیە بە باڵندەکانێ لەگەڵ بەرهەمەکانیا 100% ئەمە مانای ئەوەیە ئەو کۆمپانیایە خۆی ئەزانێت ئەو خۆراکی تەواوکەرانەی کە کە هەمووی مەوادی کیمیایی یا حافیزەی تیایە کە زەرەر لە جگەری باڵندەکە ئەیات تۆ ئەبێ ئەمەی بیت کە ئەمیش هەر کیمیاییە چونکە بیخوێنیتەوە خۆی نووسراوە لەسەری کە کیمیاییە بۆچی بۆ ئەوەی جگەری دانەڕزێت یاخود داڕزاننی جگەری یاخود کێشە توشبوونی جگەری دوور بخاتەوە یانی یاخود درەنگتر تووشی ئەوە ببێ خۆی هەر توش ئەبێت بتەوێت و نەتەوێت هەر توش ئەبێت بەڵام تۆ لە کوێ پاش مانگە دوو مانگ جگەری باڵندەکە و تووشی کێشە ببێت لە کوێ دوای شەش مانگ یا ساڵێک توش ببێت چونکە ئەو کاتە تۆ قەت مێشکت بۆ ناچێ بڵێی وەڵایی ئەوە سەبەبی ئەو خۆراکە بۆ یا ئەو تێکەڵەیە بۆ یاخود ئەو خۆراکی تەواوکەرە بۆ ئیتر بە ڤیتامیناتەوە بە کانزاوە بە سریلاک و بە هەرچی شتێکەوە بێ کە ناوی ڤیتامین ئیە دی سری هەرچی شتێکە ینی کە ئیەی بە باڵندەکە و یعنی 100% خۆی کۆمپانیاکە پێت ئەڵێ ئەمە بەکار بێنە لەبەر ئەوەی کە من ئەدەمێ بی بە تەیرەکە و تووشی کێشەی جگەری ئەکات بەڕێزان خۆی باڵندە پێویستی بە کۆمەڵێ خواردنی سروشتی هەیە کە ئەمە بە سروشتی ئەم خۆراکە یاخود خۆراکی تەواوکەرە کاری جگەر بەهێز ئەکات لە مرۆڤیشا هەر بە هەمان شێوەیە یعنی تۆ بۆ نمونە ئەڵێ ئەم شتە بخۆ بۆ جگەر باشە ئەمە بخۆ جگەر کاری جگەر بەهێز ئەکات بۆچی لەبەرئەوەی ئەمە سروشتیە ئەمە بە سروشتی جگەر ئەم کارە ئەکا بەڵام کە بوو بەوەی تۆ دەرمان بێت یاخود ئەوە بێت بەڕاستی ئەمە کێشەیەکی گەورەیە کە ئەگەر بەخێ ئێمە ئەیزانین لە ئەوروپا لە سەتا نەوە و نۆی بەخێوکەر ئەمە ئەزانێت ئەوەی سەر بە کۆمەڵەکانە چونکە ئەمەی باس ئەکرێ لە سیمینارەکانا باس ئەکرێ لە کۆبوونەوەکانا باس ئەکرێ لە ڕاپۆرتەکانا باس ئەکرێت بەڵام بە شێوەیەکی فەڕمی باس ناکرێت. بۆچی بە شێوەی فەڕمی باس ناکرێت؟ لەبەرئەوەی هەموو کۆمەڵەیەک ئیشی بەم کۆمپانیانە هەیە بۆ مەسەلەی ڕیکلام کردن، بۆ مەسەلەی چونکە هەموو ڕیکلامێک کە لەو گۆڤارانە دەرەچێت پارەیەکی زۆر زۆر لەو کۆمپانیانە وەرەگرن. لەبەرئەوە بەخێوکەر ئەبێت ئاگاداری ئەم خاڵە بێت، زۆر زۆریش ئاگادار بێت، واز لەوە بێنێنی لەگەڵ ڕێزما من ئەیڵێم یانی کە کابرایەک ئیتر هەچ کەسێ بێت کە ئاستی ڕۆشنبیری بەرز نەبێت نەزانێت چی یانی ئەو لە خۆیەوە لەگەڵ ڕێزما ببورن ئەم قسەیەکەم وەکو توتی ئەوە ئەڵێتەوە کە خەڵکی کە ئەیڵێت یاخود ئەوە وەرئەگێڕێ بۆ زمانی کوردی کە خەڵکی کە ئەیڵێت بەڵام ئەمە ڕاستیە خۆ ئێمە هەر واش یانی تۆ بیری لێ بکەرەوە هەر بیری لێ بکەرەوە یانی تۆ کاتێک شتێک ئەخۆیت کە سوودی هەبێت ئیتر پێویست بەوە ناکا من شتێکی کە بخۆم بۆ ئەوەی جگەر ئەمەی کە ئیخۆم کاریگەری نەبێت لەسەر جگەر دیارە ئەمە شتێکی تایە کە زەرەر بە جگەر گەێنێ بۆی جگەر زەرەر بە جگەر نەیەنێ ئەبێ ئەمەشی بەمێ کە 100% ئەمە چی ئەکات ئەمە ماوەی با بڵین توشبوونی جگەر بە کێشە درێژ ئەکاتەوە یانی هەر توش ئەبێت بەڵام درێژی ئەکاتەوە ئەو کاتە بەخێوکەر بە هیچ شێوەیەک نایزانێ خۆ ئێمە کێشەی گەورەیە دوای ساڵێک جاری وایە دای ساڵ و نییە دوو ساڵ لە وەچەکانیانە کێشەکە دەرئەکەوێت کە ئەگواسرێتەوە ئەبێت بەوەی کە ناشزانێ بە حیاتیشی خەیاڵی بۆ ناچێ ئەگە پێشی بڵێ ئەوێڵە کاکە من ساڵێکە ئەیەمێ من ئەوە ئەیەمێ یانی ئەمە کێشە گەورەکەیە لەوەش کێشەی گەورەتر ئەوەیە کە بەخێوکەرانی باڵندە هەموومان ئەیزانین زۆر دەگمەنە بەخێوکەر هەبێت بە گشتی ئەیڵێین ئێمە بتوانێت سێ ساڵ چوار ساڵ بەرهەمی خۆی لای خۆی بمێنێ بێڵێتەوە. تا ئەنجامی ئەوانە ببینێ کە ئەیە بەکار ئەهێنرێ. بەخێوکەر ئەتوانێ بە دووچاوی خۆی بە بۆن، بە سەیرکردن تێ بگات ئەم خۆراکە خۆراکێکی سروشتیە یا سروشتی نیە. من چایم و تاماچەکەم هیوادارم پەیامەکە گەیشتبێ.